واتای ناوی سەرجەم شارەکانی عێراق بە هەرێمی کوردستانیشەوە. بەغداد کە پایتەختی عێراقا وشەیەکی فارسیە و لە وشەی بوغداد وەرگیراوە بە واتای خوداپێداو دێت، بەڵام بە زمانی سۆمەری بە واتای قەڵای داڵ دێت. ئەنبار وشەیەکی عەرەبیە، واتای کۆگای چەک و تەقەمەنی دێت. ڕمادی بە واتای ڕەنگی سەوی دێت یاخود بە واتای فەسیلەی گورگ دێت. مەدحەت پاشا والی عوسمانی بنیادیناوە. واسط بە واتای نێوەند یاخود ناوەڕاست دێت، چونکە دەکەوێتە نێوان شاری بەسڕە و کوفە و خۆراسان. ئەم شارە والی ئەمەوی حەجاجی کوڕی یوسفی سەقەفی بنیادیناوە. کوت بە واتای تەلاری نزیک ئاو دێت یاخود بە واتای زەوی دێت کە بە ئاو دەورە درابێت. بابل بە واتای دەرگای خوداوەند دێت یاخود بە واتای شاری خۆری دێت. حلە بە واتای خشڵ دێت، بەهۆی جوانی و دڵڕفێنی دیمەنەکەیەوە ناونراوە. کەربەلا بە زمانی بابلی بە واتای نزیک خواوەند دێت، بەڵام لە زمانی عەرەبی بە واتای زەوی نەرم دێت. قادسیە ئەم ناوە دەدرێتە پاڵ گوندی قادسیە، ئەو شوێنەی شەڕە گەورەکەی نێوان سوپای ئیسلام و فارسەکانی تێدا ڕوویداوە. دیوانیە بە واتای شوێنی میوانداری دێت. ئەو کەسەی ئەم شارەی بنیادنا ناوی حەممەد ئەلحەممود ئەلخزعەلی بوو. نەجەف بە واتای زەویە بەرزەکان دێت، واتا ئەو شوێنەی ئاودای ناپۆشێت. زیقار بە واتای کانی ئاوی سازگار دێت، ئەم ناوە دەدرێتە پاڵ ئەو شوێنەی جەنگی زیقاری تێدا ئەنجام دراوە. ناسریە دەدرێتە پاڵ ناسر ئەلئەشقێر، ئەو کەسەی ئەو شارەی دروست کردووە لە ساڵی 1870 زاینی. میسان ئەم ناوە دەدرێتە پاڵ شانشینی کۆنی سەلوقیەکان، بە زمانی ئارامی بە واتای ئاوی بۆگەن یاخود ئاوی زۆنگاو دێت. عمارە دەدرێتە پاڵ ئەو کەسەی ئەو شارەی دروست کرد، ئەویش ناوی عمار ئەلبەغدادی بوو. سەماوە بە واتای زەوی تەخت دێت. مسەنا ئەم ناوە دەدرێتە پاڵ سەرکردەی عەرەبی مسەنا ئیبن حارس شەیبانی. بەسرە لە زمانی عەرەبی بە واتای بەردی سپی دێت، بەڵام لە زمانی کلدانی بە واتای دەرگای بیابان دێت. دیالە لە زمانی سۆمەری لە وشەی دیلاس وەرگیراوە بە واتای ڕووبار دێت. بەعقوبە لە زمانی ئارامی بە واتای پشووی کاروانچییەکان دێت، هەروەها بە واتای پشووی پاسەوانەکانیش دێت. سەلاحەدین دەدرێتە پاڵ سەرکردە سەلاحەدینی ئەیوبی. تکرید لە زمانی ئەکەدی بە واتای قەڵای پتە و مەحکەم دێت، بەڵام لە زمانی فارسی بە واتای ئافرەتی خاوەن یەک مەمک. کەرکووک لە زمانی سریانی بە واتای قەڵا دێت، بە زمانی سۆمەری واتای ئاگرێکی گڕگرتوو. تەئمیم بە واتای خۆماڵی کردن دێت. موسڵ بە واتای زەوی پێکەوە بەسراو لە نێوان عێراق و شام دێت. نینەوا وشەیەکی ئاشوورییە بە واتای خواوەندی ماسی. ئەربیل وشەیەکی ئاشوورییە بە واتای چوار خواوەندەکە دێت. هەولێر بە واتای پەرستگای خۆر دێت. سلێمانی دەدرێتە پاڵ سلێمان پاشای باوکی ئیبراهیم پاشای بابان کە شاری سلێمانی دامەزراندووە. دۆک لە زمانی کوردی بە واتای دوو هێلکە دێت. ئەمەش واتایەکی مەجازی هەیە، مەبەست لێی ئەو دووچیایەیە کە شاری دۆک دەکەوێتە نێوانیان.